پرۆفسۆر مارکات زۆر سپاست دەکەم بۆ ئەم دەرفەتە و لەم لێدوانە کورتە سەبارەت بە تورکیا و ئەمریکا. پرسیاری یەکەمیشم ئەوەیە گەورە کاربەدەستانی تورکیا باس لەوە دەکەن کە پێویستیان بە وزەی نوێ هەیە بۆ پەیوەندیەکان لە نێوان ئەنکەرە و واشنگتندا. وزەی نوێ چ مانایەکی هەیە لای تورکەکان بە تایبەتی کە هیواشیان دەربڕیوە دەڵێن پێویستە هەنگاوی کۆنکریتی بنرێ. Well, I think that what Turkey was hoping was that with the onset of the Trump administration, پێم وایە تورکیا هیوای وایە کە بەڕێوەبەرایەتیەکەی ترامپ بەلای ئانکارادا دای بشکێنێت و نیگەرانیەکی ئەوتۆی نەبێت بەرامبەر دۆسیەی مافەکانی مرۆڤ و پرۆسەی دموکراسی لە تورکیادا و هەروەها دەشێت تورکیا وەهاش بیر بکاتەوە کە ئەمریکا یان ئەم بەڕێوەبەرایەتیە بکەوێتە دوای خواست و بەرنامەکانی تورکیا لە دۆسیەکانی وەک کورد لە سووریادا یانیش دۆسیەکەی فەتحوڵڵا گولەن. بەڵام هەر هیچ نەبێت تا ئێستا پێدەچێت کاربەدەستانی بەڕێوەبەرایەتیەکەی ترامپ بە پێویستی نەزانن لەگەڵ ئەم خواستانەی تورکیادا بن. هەر بۆیە لەو بڕوایەدام تورکیا لە جۆرە خەیاڵێکدا دەژی سەبارەت بە پەیوەندیەکانی ئانکارا و واشنگتن. مەحمەد چاوچۆغلو وەزیری دەرەوەی تورکیا نکۆڵینەوە ناکا کە کێشەیان هەبووە پێشتر لەگەڵ بەڕێوەبەرایەتیەکەی سەرۆک ئۆبامادا و دەژڵێت لەسەر دوو هۆکار بووە. یەکەمیان دۆسەی پێدە و یەپەگەیە لە سووریادا، دووەمیشان ئەوەی فەتحوڵڵا گولەنە کە ئەبێ ڕادستی تورکیا بکرێتەوە وەکو تورکەکان دەیانەوێت. پێت وایە بەڕێوەبەرایەتی دۆناڵد ترامپ پەیوەندی خۆی لەگەڵ کورد لە سووریادا بکشێنێتەوە؟ No, I really don't think so. And in fact, I think that that the Kurds have shown that they're among the most effective fighters. نەخیر، بەڕاستی پێم وانییە، چونکە کورد نیشانی داوە کە چالاکترین هێزە لە شەڕی دژی چۆریستانی دەوڵەتی ئیسلامیدا. هەر بۆیەشە پشتکردنە کورد کارێکی نەگونجاوە. خاڵی دووهەمیش ئەوەیە کوردی سووریا ئەو لایەنەیە کە هەم ئەمریکا و هەمیش رووسیا پشتیوانی دەکەن. ئەمەش شتێکی گرنگە. دەبینیت کە هاوکاریکی سنووردار هەیە لە نێوان ئەمریکا و رووسیادا لە قەیرانی سووریادا و پێشم وایە بەڕێوەبەرایەتیەکەی ترامپ پەیوەندیەکی باش دەخوازێت لەگەڵ مسکۆدا. پاشانیش ئەگەر بە شێوەیەک یان بە شێوەیەکی تر پەیوەندیەکانی تورکیا و ئەمریکا گرفت و ئاڵۆزی زیاتری تێکەوت، ئەوە واشنگتن پێویستێکی زیاتری بە کورد دەبێت. وایە یان نا؟ بێگومان لەو کاتەدا پێویستمان بە پشتبەستنێکی زیاترە بە کورد. هیوادارم ئەمریکا تورکیا لەدەست نەدات و وەک هاوپەیمانێک، بەڵام بە پێی لێدوانەکانی کاربەدەستانی تورک پێدەشێت گومانەکان هەروە دێو زیاتر بن لەسەر ئەم پەیوەندیانە و بەڕێوەبەرایەتیەکەی ترامپ ئەم لێدوانانەی کاربەدەستانی حکوومەتی تورکیا بە ڕشد وەردەگرێت و پێش دەچێت پلانیشی هەبێت ئەگەر هات و پەیوەندیەکان زیاتر تێکچوو. بەڵام پرۆفسۆر مارک وەزیری دەرەوەی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە کۆنفرانسە ڕۆژنامەوانیەکەیدا خۆی لادا لە وەڵامدانەوەی ئەو پرسیارانەی کە تایبەت بوون بە پێدە، کە تایبەت بوون بە یەپەگا و هەروەها شەڕی ڕقە. بەڵام ئەوەی وت دەڵێ ئەمریکا لەم شەڕەی دژی تێرۆردا لە بەردەم کۆمەڵێک بژارەی سەختدا بووە. بەڕای تۆ ئەوە چی دەگەیەنێ؟ Well, I saw a news report from National Public Radio. دەزانی راپۆرتێکم لە ماڵپەڕی رادیۆی NPR بینی، ئەوەی لێتە گەیشتم. ئەو بژارە سەختە هەر تەنها بۆ واشنگتن نەبووە، بەڵکو بۆ ئانکاراش بووە. بەڕاستی خوێندنەوەی من بۆ ئەم جۆرە هەڵوێستانە ئەوەیە کە لە کاتێکدا ئانکارا سەنگی و تیشک دەخاتە سەر کورد لە سووریادا، ئەی دەبێت ئەڵتەرناتیڤەکەی چی بێت ئەگەر دەوڵەتی ئیسلامی دەست بکات بەهێرش بۆ سەر تورکیا. بۆ یەشتێکی خراپ نییە بۆ بەرژەوەندی تورکیا کە کوردی سووریا بەشدار بێت لە شکست پێهێنانی تۆریستانی دەوڵەتی ئیسلامیدا. دیسانە و دەیڵێمەوە ئەوە تێگەیشتنی منە کە بژارە سەختەکە بۆ تورکیاشە وەک چۆن بۆ ئەمریکاش بووە. پرۆفسۆر مارک دووەپرسیارم، بەڕای تۆ پێویستە کورد پەیوەندیەکی نزیکتری هەبێت لەگەڵ واشنگتندا و ئامادەیان هەبێت لێرە لە واشنگتن بۆ توێژ و دانوستانی زیاتر لەگەڵ حکوومەتی ئەمریکادا بەڕێوەبەرایەتی ئەمریکادا سەبارەت بە مافەکانیان هەم لە تورکیا و هەم لە سووریاشدا؟ I think it's crucial for Washington to be speaking with the Kurds now. The Kurds are obviously an important force.
پێم وایە گرنگە بۆ واشنگتۆن لەگەڵ کورددا بکەوێتەوە توێژ. کورد ئێستا هێزێکی گرنگە لە ناوچەکەدا، نیشانی داوە کە دەخوازن لەگەڵ ئەمریکادا کار بکەن. گومانیشی تێدا نییە کە رووسیا لە وتوێژدایە لەگەڵ کورد. ئیدی بەڕاستی گەمژەییە ئەگەر حکوومەتێک هەبێت و نەخوازێت وتوێژ لەگەڵ کورددا بکات، چونکە بە چی جێی کورد پڕ دەکەنەوە لەم شەڕەدا لەگەڵ دەوڵەتی ئیسلامیدا. پێم وایە پێویستە هەموو لایەک بکەوێتەوە توێژ لەگەڵ کووردا و ئێستاش کاتێتی هەرچەندە درەنگیش کەوتووە، بەڵام نەچوە بچێت و بە دڵنیاییەوە و توێژ نەکردن لەگەڵ کورددا یارمەتی دەرنابێت بۆ هیچ شتێک. پرۆفسۆر مارک زۆر سپاس دەکەم.